خوشویز بخیر بینو بو برنامه کی دیگه راوج ل راوجی امزارماندا میوانداری دکین ل برز دکتور جبار قادر میجوزان و هر وها نوسرو لیکولروا برز یم پشتریش دی ل برنامه راوج دا بجداریان کردو ام شو باسی کتاب دکین که برز جبار قادر نوسیتی بو دراستی دا ناساندنی ساختگاری چی گورا ک نزیک له 100 سال او پښه وکړه او هر وخت استاج بر دوام بود یار لسري نو سره ولهم له برنامه دا امه د مانوي زور به ډیټیل او تفرعات سبارت به کتابه حساب کین برز جبار قادر زور زور به خیر به بوراوش ایو هرتم باش زور زور سپاس او صح حسن پیم خوش بو که دیاره پیش اوی که داوالی بردن دکم که امه لرکلامی برنامه که دا کتبو ما که او کتب برزد نوشیبتا بلام دیاره برزد او کتبت راستی دا لکالا کردو تو لکت داواتو با لپیش دا او ساخین و دوهمیش اوی که پیش اوی که سینه سر بابتی کتبه که دزانین که لسیزده مانجی مارس پروفیسور کمال مظهر احمد که دیاره میژونوسی چې ناسراو بوله کوردستان او براستیش کارکانی بو رونکنوی میژو او بتایبتیش ل کې چګل کتابه مشورکانی ک کوردستان لبینی دو شر جهانی دا وانه برز شید لنزیک او په مابه کار دګل کردو لنزیک او ناسیته په خوش بو سبارت بو خساره ل پښدا هندک باز کی فرمو بل زرت پاس بوم درفته سلاو بو بینرانی برستان بداخوا دكتور كمال مظهر بروفيسور كمال مظهر احمد ل 16 مارت كوچي دوای کړ ل دوای چن صالح ل د نخوشي زحمتي او راحتي ل شاري بونو تربكي براي او کوردستان دكتور كمال مظهر ناوي چې زور دياره په تایبتي ل لبواري ميجونو سي دا و من د توانم بلم اگر باس لا نژونوسانی کورد بکین د توانین باس ل سه سردمی سرکی بکین یکمین ان سردمی شرف خانی بتلیسیه و دومین ان سردمی محمد امین زکیه و سیمیان و دکتور کمال منصر دست پیدا کم و ل سال 1970 و دکتور کمال منصر مناسیوه او کاتم من قطابی بوم نزان کوی بغدا او ل دوای رکوت نامه 11 آذر که گرایوه یا کمین یعنی وجبه که درسی پیوت ایم بوین بو ایم وانکانی او زور نیو بو زنیارکان تایبتی بون کومل دستواجی بکرده هینا حتا او کاتا یعنی ایم پی آشنانه بوین دکتور کمال مظهر قلبیتی زور چالاک بو لحفتاکان و لحشتاکان او تایبتی نزدیکی سی کتابی نوسی و تنها لپاره کتاب کانی من لام روزانه دمجمار نزدیکی 10,000 لپاره و او لکولی نوانی که بلاوی کردو تو که ما اویش رنگ به نزدیکی 10,000 لپاره بیه و به زمانی روسی نزدیکی 1,500 لپاره نوسی و تنها دکترای ناوکه که تیزی دکتر ناوکه که 535 لپاره و کتابی که لباکو بلاو کرد بوا دکتر کمال مظهر میجوی للای خونری کرد خوشویست کرد و او کتابی که لتایتلی پروگرامه که او پیشاندرا میجو او دسپیکی که زور گرنگ بو بو خوندنوی میجو لسال 1983 بلاو کرد بوا و پیم وایا اونده لبیرم به نزدیکی 10,000 دانه لیه چاپ کرا و لماوی چی زور کرتا لبازار نما خلق زور با پروشوا بایا دکتر کمال مظهر و کوتن پیگه چی زور گرنگی هیا بسادان خوندکاری ماستر و بدیان خوندکاری دکتورای بکاری با پیگه هم دو رنگ به با هزاران کتابی زانکوی در چواند بی بایا نوی چی زور گوره و با زندوی دمینت و بر همکانی زور گرنگن و ایم کامل لدوستان و لکتابیانی دلسوزی لجنیک من درست کردو با اوی همو بر همکانی کوب که اوی دو سر لنو سرجم بر همکانی لچاب دین و بلاویان کنو ما استاد جبار دیاره و ابزارم هندگل یک دو یک لکارکانی کراوت زمانی انگلیسیش لو پیوندیش دا دیاره به هر حال چون کدو زانی اما مسئله ای رخنه گرتن و رخنه یعنی روانگی رخنهی
در حال آستی اکادمیکی کردی اوان زور دراستیش دا باوشوه که دبی رونه نشتوه بلام امن لبیر ما سالانی که زور لو پیشتر در رخنگیر یک باسی اوی کرده بو که اول نوسی نکانی دا زور بلین بشوه رادیکال ناچه تسر مسئله کن جناب لو باره اوی لگ دانه او چونه؟ بله او کتبه که جناب باسی که کردستان لسالکانی شرعی یکمی جیانی دا لدسپی که سال 1975 که سالی که زور سخت بو با کرد لباشوری کردستان لدوار رکوتنامه جزائر لنیوان صدام و شای ایران دا لو کاته دا دکتور کمال مظهر بلایو کردو دعای ما مستا محمدی ملا کریم ملا عبد کریم وری گراب و زمانی عربی و دعایش گراب انگلیزی اوی گرنگل لیر دامن اماجی پیوکم او کتیبه لسال 1967 لباکو بلایو کردو درباره بزودنوی رزگاری خوازی نشتیمانی لا کوردستانی عراق سال 1900 لسالانی 1918 و 1932 دواتر دکتر ناوکیکی شهر بو نو نشانه بو بلان بو سالانی 1918 و 1958 لا گوواری بریتانی دا لباره و نوسرا بو و باس لو کرا بو که کمال مظهر لجروشی کوردستانا چی تیدگا و دکتر کمال مظهر لو کاته دا که سال 63 باسی باشور و روشهلات و باکور و روشهوای کردستانی کردو و من شخصی لخویم بیستوه که او به تمام بو نایو بینه لباشوری کردستان بلا موقعتا که لباکو دیخوینا و مرحومی باوچی جنابت سپروائزر اکی بو و حتا سرپرشتیاری تیزی دکتور اکی بو قبول نکرا بو بلا باشوری کردستان تو بیان ایم بلچوارچیوی او دولتانی که هند کردستان کان پیناسه دکن واتا کردستان عراق و کردستان ترکیه و کردستان ایران او بوشیوه بله بله او پیایتی زانستی بو وکوتم براستی بو یکمین جار به میتودی زانستی اوی پیدال ریبازی لیوکولینو لبواری زانستی میجوده للای کرد لباشوری کردستان هیچ نبی من اونده آگه دارم او یکم کز بو که بوشیوه با او میتود زانستیه لبیجو بکولیتو و خونران با او میتود رایب که البته خلق ده توانی بیرو بچون جیوازیه بی بطایبتی او کتیبکانی لکاتک دانوسی بو نیوی مروفایتی سر به سوشیالیزم و مارکسیزم لینیزم بود لبرای او کاریگری البته او روت فکریه لسر لیکولی نوکانی اویش بدیاره بلام لدوائی ده دوای بتایبتی گلاس نسو پرسترویکا دکتور کمالش بوچونکانی خوی دالو باره و پیدا چوه و لهندشتا و هندک و او صفتا زانستی تیدا بو هی زانا کپیاوی که زور خاک رای بو کپیاوی بو خوی زور متواضع بو که با عربی دالن و او صفتی تیدا بو اگر بوی در کوتا لبواره کاشتی بحالا لیک داوتاوه جرعتی اوی تیدا هبو دان بوایا دا بنی و بلاوی بکاتو بلی من لو دا حلب کردو و ایست راست دکم زور سپاس دکم آمستا بو او بشه استا اگر ازن لسر بین سر بابتی سر چی برنامه کمان و اویش او سبارت با کتیبی کردلره که دیاره اول اتمسفیری که دا که به هر حال زمانی لدوایکان امپراتور عثمانی دا که او رخیره اتحاد و ترقی بر جمعیت اتحاد و ترقی ترکان دروز دا به و فکری ناسیونالیستی دینه تا میدانه و دیاره لزمانی عبدالحمید دا هنده به هر حال او حرکت تنظیمات و اوان دروز دا به و ابزنم دا حال و هوای چی اوا دا او کتیبه نسراوه چون که به هر حال او اتحاد و ترقی فکری چوان هبو که یعنی بوچون چوان هبو که بتواوی او ولاتی آنادولی او منطقانه بتواوی لخلق چی دیکه لأتنیسیتی دیکه لمسیحیان لوانه و دیاره کرد و ارمنی وانش بتواوی پشونه و بتواوی بکنش تیچ ترکی جا لأتموسفری چی آواده پی موابه اکتبه دواتر لین لجر او تصوری فکری چی آواده نوسراه اگر بکره هندگ لو باره و سبارت به مسئله او کولونیالیزم لو سرو بندی دا و هر بها او مسئله اتحاد و یعنی جمعیت اتحاد و ترقی هندگ توضیح بده لپش دا دو ادگه نسر محتوی کتبه که او ساخته کاری که او کتبه به ناوی کابره چی المانی نوسیوه
بله نظرم تنها وینکان لای من وستاون هیوادارم لا تلویزیون شوانه بن نظرم لا ایوه او چشه این بله فرمو بردوان بما مستطواو هموشه بله جناب دزانی مسئله شیواندنی میرجوی کرد براسی بابتی که زور فراوانه و خلقی زور چیواز لما دا بجداریان کردوا بتایبتی اوانی بل انکار بدستان نزیکی کار بدستانی گلانی سردستا اوان زوریان افسر بونه یا افسری آسایش بونه لدوائی دادوائی اوی کردیان سرکود کردوا انجا دانشتونه لسر میجو لسر کتوری کردیشتیان بلاو کردوا توا اوانی نیون رایتی کولونیالیزمی بتایبتی بریتانی و فرنسی اوانیان دکر به همان شیوا لدیده که سنتریزمی اوروپی و پلسنگاردنیان با بارودوخی کمالایتی و میجوی کرد کردوها و خلکانی تنانت بلین کردناسان یان روشالات ناسانی ایدئولوژی به طیبتی لولات سوشیالیستکانش آنش بشیوه یکی تل شوهرچیوهی دیده که ایدئولوژی در روداوکانی میجوی کردیان لیک دادایوا و همو امانش رنگ به لعنه که ترشه اوش کومالک کردیش بجداری هنده کن ببی آگایی و هنده کن بو بر پجدانوی بو چونکانی نیارانی کرد امانش بجداری دکن لشیواندنی میجوی کرده قبا کردنی هنده شد گوره کردنی هنده روداو هنده سرکردائیتی هنده لیکدانوی که لگل لوژیکی روتی میجوی دا نکولت رو جا ام بابتی شیواندنی میجوی بابتی که زور فراوانه اوی جنابت که باسی دکی لسردمی دا صلاتی اتحاد و ترقیه بتایبتی دوی اوی کوسی کچکی طلعت و جمال و انور که دا صلات دا گرنه دست ایدر روتیک لناو اتحاد و ترقی جناب دزانی و زول بینران شنگ ببزان لسرتا دا که اتحاد و ترقی درست کرد ناو اتحادی عثمانی جمعیاتی بود و تا که عبدالله جودت و اسحاق سکوتی و اوانی تل سالی 1889 که درستیان کرد اوان با واتای درستیان کرد که همو گلانی امپراتوریت عثمانی لچارچوی دولتی که فیدرالی دا بلان دوی اوی ترککان بالا دست بوند ناو ریک راوکه او برو ترکچیتی بردیان ایدی لگدانوی کیوا لناو دست بجیری ترکچی اتحادی کانا پیدا بو که سردمی امپراتوری کان بسر چو و امپراتوری نمسا و مجل لناو درچه امپراتوری روسیه اتساری لناو دچه که واتا امپراتوری عثمانیش برو لناو چون دچه چونکه بالکانی لدزاو عرب لگل انگلیزا رکوتون و لدجی دولت عثمانی بوی بیر کردنوی کیوا هبو که دبی ترککان بگرنوا انادول ولدنیو انادولا دولتی کی ترکی تاک زمان و تاک کلتور و تاک نتوا بو خویان دروز بکن لیره دا او کاتا رنگ به تنها بربست لپیش یعنی که ما به کرد بون شنکو ارمنکان قر کران و یونانکانش لرگای اوی پیدالن با یک مبادله یعنی گوران ویدانشتوان لگل ولاتانی بلخانه اوانش ولاد بدر کران کوا دور رگزی سرکی مانو اوش کردو علوی کان بو او کاتا ترککان پیانوا بو که امانه با آسانی دتوانن لنیو ترک دا بتوین نوا و او کاتا کشیک لعرادانا بیجا ام کتیبی که ایم باسکین براسی لو دیده و هات و تنانت ام نوسره بو خوی کتیبی که نوسیه با خوی آیا ترکیه لعنادول دا دمینه تو یا نامینه تو او کتیبشی هم بتلجید ناوی پروفیسور اک بناوی جان مولز نوسیوا و دلی اما گوه کنفرانس اک بوا للندن لویدا اما باس کراوا و پروفیسور اکا گوه آلمان بوا تنانت اما بو رنگ بیردنی اکی سرنج بالکیش برو بیگیرتوا اما خریق بوا ام کتیبه کشه اکی دیپلوماسی لنیوان آلمانیا و لنیوان دولتی عثمانیا درست بکا بالیوزی آلمانیا دیتا لای طلعت پاشا علی من کسی کم پروفیسور یکم لالمانیا بمناوه ندوزیو تو و کتیبی کش بمناوه در نچو و دیدی آلمانیا شوکو هاو پیمانی که دولتی عثمانی بمشیوانیه لبر او هوادارم
دانەری یا وەرگێڕ چکە ئەو لەوێ ناوی خۆی نابوو وەرگێڕ دەبێت ئەمە لێکۆڵینەوەی لەگەڵدا بکرێت. تەوان تەلعات باشا بانگی دەکات چونکە پیاوی خۆیەتی و پێی دەڵێ خۆت ون کە بۆ ماوەیەک بۆ ئەوەی ئەم کێشەیە دروست نێت. ئەوسا لەسەر کاراکتێر و کەساەتی ئەو شخصە دیارە لە بەشی دواتردا پێم وایە بە درێژتر هەندێک قسە بکەین. ئێستا بینە سەر ناوەڕۆکی کتێبەکە. یعنی ئەو کتێبەکە جاری یەکەم کەنجە چاپ بووە یەک. دووهەمیش ناوەڕۆکەکەی چییە و دەرهەرحاڵ بە چ ڕێگایەکدا بە چ بڵێن بوارێکدا ویستراوەکە نکۆلی لە بوون و کەسایەتی کورد بکرێت لە ئەو ناوچەیەدا. وا دیارە مامۆستا جۆر لە دەنگم نییە؟ مامۆستا بەداخەوە ئەو خەتەکە بەڵێ خەتەکە چراوە دیارە هیوادارین کە دەگەڵ مامۆستا بتوانین زووتر پەیوەندیەکانمان لە جارێکی دیکە بڵین دەست پێ بکاتەوە. مامۆستا ببوورە ئەوە پرانێکی کەم بوو. ئێستا پێم خۆش بوو کە سەبارەت بە ناوەڕۆکی کتێبەکە قسە بکەین کە یەک ئەو کتێبە لە چه ساڵێکدا بڵاو بۆتەوە یەکەم جار و ناوەڕۆکی چییە و بە چ شێوەیە گەنی چۆن ویستویەتی لە چ بوارێکدا ویستویەتی کە نکۆلی لە کورد بکە جا لە بەشی دواتر دادەینە سەر شخصیەتی کابرایی نووسەر فەرموو. بەڵێ کتێبەکە ناوی کوردلەر تاریخی و ئیجتیماعی تدقیقات واتە کوردەکان لێکۆڵینەوەیەکی مێژووی و کۆمەڵایەتی لەسەری نووسراوە دکتۆر فریچ و نووسراوە کە ئەکادیمیای ڕۆژهەڵاتناسی بەرلین بڵاوی کردووەتەوە و بەڕێوەبەرایەتی گشتی عەشایر و مهاجرین وەری گێڕاوەتە سەر زمانی تورکی. ناوی هیچ وەرگێڕێکی بەسەرەوە نییە. ساڵی 1334 ڕۆمی لە ئەستەمبوڵ چاپ کراوە و تا 1980 لە چاپخانەی ئۆرخانیە و کتێبخانەی سعودی بڵاوی کردووەتەوە. کتێبەکە 384 لاپەڕەیە و بە هەڵبەتە بە تورکی عوسمانی نووسراوە. حەبدە لاپەڕەییەکەمی دید و بۆچوونەکانی نووسەری کتێبەکە دەخاتە ڕوو. ئەوی تری هەمووی بە شێوەیەک لە شێوەکان وەرگێڕانی تورکی زانیارەکانی شەرەفنامەی شەرەفخانی بتلیسیە. پێش ئەوەی باسی حەبدە لاپەڕەکە بکەم کە دید و بۆچوونەکانی ئەم نووسەرە دەخاتە ڕوو، ئەوەیە کە لە زانیارەکانی شەرەفخانی بەتلیسیە هەر وەکو شەرەفخان بەشێکی زۆری بۆ بنەماڵەی بەتلیسی میرانی بەتلیسی تەرخان کردووە و بە هەمان شێوە باسەکانی باسی میرنشینەکان باسی هۆزەکان باسی خێڵەکان تەنها هەندێک جیاوازی هەیە. ئەو شەوەیە بۆ نمونە ناوی عەشیرەتەکانی بەلاتینیش نووسی و هەڵبەتە شەرەفخانی بەتلیسی شتیوای نەکردووە و لە هەندێک جێگەدا زانیاری تازەتر بەتایبەتی لەسەر جۆن مالکۆڵم لە مێژووی ئێران لەوێ زانیاری وەرگرتووە و هەمیشە ئاماژە بەسەرچاوەی ڕۆژئاوایی دەکا چونکە ویستویەتی وا بە خەڵکی بداتە قبولکردن کە ئەمە لە ڕاستیدا ڕۆژهەڵاتناسێکی ئەڵمانی ئەم کتێبەی نووسیوە و لە ئەڵمانیوە کراوە بە تورکی. هەڵبەتە نە ڕۆژهەڵاتناسێکی ئەڵمانی بە ناوی فریچ هەبووە و منیش و خەڵکی تریش پێش من زۆر بۆی گەڕاون و هەتا توانیوە سێرچان کردووە بیبلۆگرافیە جیاوازەکانیان سیر کردووە، سەیری دەستگاکانی ڕۆژهەڵاتناسی ئەڵمانیان کردووە. هیچ ڕۆژهەڵاتێک بەم ناوە نەبووە و هیچ کتێبێکیش بەم ناونیشانە لە ئەڵمانیا بڵاو نەکراوەتە. کەواتە کتێبەکە وەرگێڕان نییە بەڵکو لە ئەساسدا بە تورکی عوسمانی بڵاو کراوەتەوە. ئەوەی کە نووسری ڕاستەقینەیەتی پیاوێکە بە ناوی ناجی ئیسماعیل کە پیاوێکە بە ڕەچەڵەک ئەڕناوتەوە تا ئەلبانیە، بەڵام پیاوی ئیتیحاد و تەرەقیە تەنانەت لە دەستگای تەشکیلاتی مەخصوصە کە لە دواییدا دەبێت بە
بەڕێوەبەرایەتی ئاسایشی دەوڵەتی عوسمانی سەر بە وەزارەتی ناوخۆ دەبێت ئەلەوێدا لە هۆبەی وەرگێڕان چکوان پیاوە کۆمەڵێ زمانی زانیوە بۆ خۆی خەڵکی ئەلبانیا بووە لە هەنگاریا کشتوکاڵی خوێنوە دوای چۆتە ئەڵمانیا بۆ ئەوەی ئەندازیاری بخوێنێ بەڵام لەوێ بە قسەی خۆی فەلسەفەی خوێنەوە تەنانەت هەندێک لە نووسەرەکان دەڵێن دکتۆرای لە فەلسەفە وەرگرتووە نازانم مامۆستا گوێ لێم جوم لێ مامۆستا من نامەوێت قسەکانت پێ ببڕم بۆیە جوم لێ فەرموو بەڵێ جا هەندێک کەس پێ دەڵێن گوایە دکتۆرای لە فەلسەفە وەرگرتووە بەڵام کاتی هاتووەتە ئەستەنبوڵ بە پیشەکەی خۆی کاری نەکردووە چونکە دەرباری یعنی دەروازەی باڵا بابی عالی بەتایبەتی سوڵتان عەبدولحەمیدوانە زۆر ڕپیان لە فەلسەفە بووەوە بە زانستێکی ئەزانیوە کە هەڕەشە لە دەسەڵاتی دیسپۆتیزمی سوڵتانەکان دەکات لەبەرەوە لە ڕۆژنامەوانیە کاری کردووە لە دەستپێکا وەکو پەیام نیەک لەسەر شەقام مەکان بووە لە کەرەکۆڵەکان بووە لە ئوتێلەکان بووە زانیاری کۆکردوێتەوە بردوێتی بۆ ڕۆژنامەکان بە قسەی خۆی سەروتاری زۆر لە ڕۆژنامەکانی نووسیوە چونکە ئەو دەڵێ بۆ خۆی هەڵکێشاوە لە لای نووسەرێکی ترک بە ناوی عابدین نەسیمی کە دۆستی بووە و زۆر زانیاری لێەوە وەرگرتووەوە لە کتێبی خۆیدا کە دەڵێ لە یل لە ڕندی چندن لە نێو ساڵەکانەوە لەوێدا ئەو زانیاریانەی بڵاو کردووەتەوە مامۆستا بە لێرە پرسیارێک بێتە گۆرە ئەویژەوەی کە فەرمووت کە ئەو کتێب یەکەم جار 1970 بڵاو بۆتەوە و دوای دەزانین کە ئیتحادیەکان ئیتحادسیەکان خۆ مشکلیان بۆ پەیدا بوویدی دەگەڵ ڕژیمی تازە و زۆربیان لە بین چوننی ئەوانەی کە ما بوشنەوە ئەوانە بەڵام ئەوە لە ساڵی 1920 تا 1920 ئەوانە یعنی لە تا پێکاتنی دەوڵەت نەتەوەی تازەی تورک بە هەرحاڵ ئەو کتێبە چۆن بۆ یعنی ئەو کتێبە بە چ شێوەیە کەلکی لە وەرگیراوە دواتر دێنە سەر مەراحەلی دواتر بەڵام لە پێشدا لە سەرتاوە لە 1920 ئەو کتێبە بڵاو بۆتەوە بە چ مەبەستێک کەلکی لێ وەرگیراوە کتێبەکە ئەوەی سەرنج ڕادەکێشێت لە لاپەڕەی کۆتاییدا کە دەبینین لێرە بەڵێ فەرموو بەڵێ لە کۆتایی کتێبەکەدا دەڵێ لێرەدا بەرگی یەکەم تەواو دەبێت واتە بەتەما بووە بەرگی دووەم بنووسێەوە دەڵێ دوای ئەوەی ئەم زانیاریان نەماخستە ڕوو لە بەرگی دووەمدا باسی گرنگی ئەو مێژواکەن کە لێرەدا باسمان کردووە باسی کتێبێکی تری دەکرێت گوڕایە لەسەر نیشتە جێکردنی عەشیرەتە کوردەکان بەڵام ئەوە تاوەکو ئێستا زانیاریمان لەبارەیەوە نییە بەس ئەو بۆی نەکراوە بەرگی دووەم بکات چونکە ساڵی 18 ناچارە بێ ڕابکە بۆ ئێران ئەو دادگای جەنگ کە مستەفا پاشای یامۆکی سەرۆکایەتی دەکا و فەرمانی لە سێدارەدانی مستەفا کەمال و هاوڕەکانی دەرەکە فەرمانی گرتنی بۆ ئەم کابرایەش دەرکردووە ئەم ناجی ئیسماعیلە کە ئەو کاتە زیاتر بە هابیل ئادەم ناسراوە چونکە زۆربەی نووسینەکانی بە ناوی هابیل ئادەمەوە بڵاو کردووە نەک بە ناوی خۆیەوە ئاجا ڕادەکە ڕاکردنەکەشی بەڕاستی چیرۆکێکی ئەوەیە دەڵێ لە ڕۆژنامەیەکی ئینگلیزی دەردەچوو لەوێدا لە ئەستەنبوڵ لەوێدا ڕاگەیاندنێکیان بڵاو کردوەوە کە کۆمپانیایەکی ئەمریکی دەوێت بچێت بۆ ئێران پێویستی بە وەرگێڕێکە ئەم دەڕوا خۆی بۆ وەرگێڕ هەرچەندە دەڵێ من فارسیم نەزانیوە لەگەڵ یەکێکشا بە ناوی ئەم جان ناجی ئیسماعیل تەبریزی دەچێت بۆ ئێران ماوەیەکش لەوێ دەبێت هەتاوەکو ساڵی 1922 ناگەڕێتەوە بۆ تورکیا کە دەگەڕێتەوە بۆ تورکیا ڕژێمی تازە نایگرێتە خۆی هەرچەند کتێبێکیش دەنووسێت بە شانوباڵی مستەفا کەمالە و دەڵێ بۆ من کتێبەکانم بە ناوی 12 ناوی پرۆفیسۆری ئەوروپایی بەکارێناوە فریچی بەکارێناوە فریلیچی بەکارێناوە بەڵام لە هەمووی سەیتر ئەوەیە پرۆفیسۆرێکی دەڵێ پرۆفیسۆر لیبا هەر هابی لە ناوەکەی خۆیەتی بەڵام تیپەکانی وەکو دەڵێ وەرگەڕانوە لە سەرەوژۆری کردووە مامۆستا لەبارەی ناوەڕۆکی کتێبەکە پێم وابێ بەشێکیشی تەرخان کردووە بۆ مەسئلەی زمان ئەوەی کە کوردی زمان نییە و نەزانم کوردی
وشەی کەمە ئەوشتانە لەسەر ئەوەژە گەر هەندێک لە باری ڕێزمانەوە کتێتی مەسەر ڕێزمانی کوردی و فارسیەکە ئەلو قسانە کردووە کە بە هەرحاڵ ئەوە دیار ئێستا لە ڕۆی زانستیەوە هەموو شتەکان ینی بنکۆڵ دەکرێ و جورە ئەرگومنتە بەڵام چۆنی باس کردو لە باری زمانەوە لە کتێبەکەدا. بۆ خۆی ئێمە دەبێت ڕاستیەک بڵێن لە ئەو کاتی ئەم پیاوە ئەو کتێبەی نووسیوە زانیاریەکان لەسەر کورد زۆر کەم بوونە و ئەو زانیاریانەی لە سەدەی ڕابردووە لەبارەی کوردەوە بڵاو کراونەتەوە هەموو ئەو قسانەی کە ئەو کردوێتی ئەو چیرۆکانەی کە باسی کردووە دەربارەی کورد و ئەفسانە دەربارەی ئاین لە لای کورد دەربارەی زمان دەربارەی ڕۆڵی شەرەفخانی بەتلیسی لە مێژووی کووردا دەربارەی وشەی کورد هەموو ئەمانە کە ئەو باسی کردووە بەڕاستی هیچ ئەرزشێکی زانستیان نەماوە لەبەرەوە من خۆم بەوەرگێڕانی کتێبەکەوە مەشغوڵ نەکرد چونکە زانیم کە هیچ زانستێکی تازەی تێدا نیە بەڵام ئەوەی کە پەیوەندی بەو پرسەوەیە کە جەناب دەیکەی ئەوەیە کە دەڵێ بڵاوکراوەیەکی ئەکادیمیای ڕووسی بێ ئەوەی ناوی کتێبەکار یا ناوی هینەکە بێت تەنانەت نووسەری بیبلۆگرافیای کوردناسیم کرد کە 8000 ئەوەندە ناونیشانی تێدایەوە بە دەگمەن کتێبێک هەیە بە فەرەنسی بە ئینگلیزی بە ئەڵمانی بە ڕووسی بڵاوکراوێتەوە هی خانمیەکە ناوی ژاکە موسەئیلیرانە لە ساڵی 1996 بڵاوکراوەتەوە هیچ ئاماژەیەک نییە بە کتێبێکی بەو شێوەیەی کە باسی تەنانەت سەیری ئەوانەی ژابان کرد سەیری ئەوانەی هەموو ئەو کەسانەی کە پەیوەندیان بەوینەوە شتێکی وانە ئەو دەڵێ بۆ ئەوەی ژمارەکەم بە تەواوی لەبەر دەستا بێ وابزانم لێرەدا تۆمارم کردووە دەڵێ لەو کتێبەدا ئاماژەیان بە کۆمەڵێ زمان کردووە و 8307 وشەیان لەو زمان لە بینی زمانی ڕووسی و ئەڵمانی و کوردی و ئەوانەیین کردووە جا ئەو نەخشەی خشتەیەکی ئەوە کردووە بۆ جەنابتم ناخشتەکە لەوێدا دەڵێت تەنها 300 وشەی ئەم 8000 ئەوە کوردین ئەوانی تری یا فارسین پەهلەوین عەرەبین تورکین تەنانەت هەندێ وشەی عەرەبی کە بە ڕێگای زمانی تورکیا ئەڵێوانەش عەرەبی نەماوە چونکە واتای تریان گرتووە جا ئەوەی گرنگە ئەلێرەدا ئاماژەی پێ بکرێت بە درێژایی سەدەی بیست کە دادگاکانی تورکیا دادگایی ڕۆشنبیرانی کوردیان کردووە هەمیشە ئەمەیان وتووە ئەوە تا ڕۆژهەڵاتناسێکی ئەڵمان دکتۆر فریچی ناوە دەڵێ ئەم زمانەی ئێوە کە ئێوە ئیدعاکەن زمانێکی سەربەخۆیە تەنها 300 وشەیە بە 300 وشە چۆن زمانێکی نەبێت تەنانەت لە دادگای ئەوەی دەدەکەوە کە مساعدتەر شەهید مساعدتەرشی تێدا بووە داواکاری سەربازی دادگاکە 300ەکەشی پێ زۆر بووە سفرێکی لاداوە کردوێتی بەسی مساعنتەر ئەڵێ خوات هەبێ ئەڵێ ئەفەندم ئاخر بەو شێوەیەش نە تەنانەت جوجەڵەش 30 دەنگ زیاتری هەیە یعنی تۆ بۆ قەباحەتێکی وا بەگەلی کوردەکەی ئەمە مساعنتەر لە بیرەوەریەکانی خۆدا ئاماژەی بەم ڕووداوە کردووە تەنانەت ویستم بەس ئەمە بڵێم ئەو کشتەیەی کە دروستی کردووە کە وشەکان کۆ دەکەیتەوە ئەو ڕقامە ناکا کە ئەو وتێتی بەڵکو لەوە زیاترەکە لەبەرەوە لەوێشدا هەڵی کردو قسەکەی دروست نەبوو مامۆسا لە تورکیەی تازەدا یعنی لە دوای ساڵی 1923 ئەو کتێبە بە خەتی لاتینی چاپ کراوەتەوە وانە ساڵێک ئەوە بە خەتی لاتینی چاپ کراوە ساڵی 2014 چاپ کراوەتەوە یعنی سەدەیەک دوای ئەوە بەڵام ئەوەی گرنگە مامۆستا لێرەدا باسی بکرێ ئەوەیە کە مۆری هەردوو پەرلەمانی تورکیا مەجلیسی مەبعوسانی عوسمانی و تورکیا بە یەک ملەت مەجلیسی بەسەرەوەی ئەواتە لە کتێبخانەی بڵێن پەرلەمانی تورکیا بۆچی لە سەردەمی عوسمانی چیلاوە و من گومانم نییە هیچ نەبێت لە نیوەی یەکەمی سەدەی ڕابردووە کە هێشتا هەموو خەڵک دەیانزانی حرفە عەرەبیەکان بخوێننەوە تورکیا عوسمانی بخوێننەوە کۆمەڵێ زۆر ڕەنگ بێ لە سیاسەتمەدارانی تورک
بو روحيته بو كلو كتابه هاتوا ككور افساني تايبت بخويني لبر اور رچلكي ديارنيه ككور زمانك تنها سياسات وشيا بس سياسات وشي زمان نابي شتيكي تريش كاو باسي دكا بحرف نايتيني حرفيش لبرامبري نسويتي كالتشر يعني وشي كالتور وابزانم لكرمانجي شا او تشاندنا هر لو حرسوا برامبر بو دانراوا جاو دلي يعني كولتوري كي زور تايبت بخوشينيا لباري آيني شوى الله لبيني او آينانيا او كيسر كوتور او كاري غري هبوا وهر عشيرتي كورت بخوي آينكي بشيويك دروس كردوا كالاقل لقل كولتورا كي خويا بكونجيا بلام هندش تيج دكا مثلا دلي زوربي قلاني الرجالات اصلي خويا عند بنو السر عرب تنها فارس نبيه عليه كردكانش بتعبتي أو ملاوهناني لنان بلام أو أصل راس نية شكا أصلي أوان ببوتشوني أو تركا زور بخمارستا فرموتك 2014 بخطي لاتيني بلاو بوتوا باش أو هروا بشيوهي كي بلين سر بخو بلاو بوتوا يا تفسيريش لسر كراوا باسي أو كراوا كأو قزية يا بالدراسي دا حلبستراو يا نايا چونا أو چونا تنها پاش گوته که لسر نوسره و که اسماعیل بشکچون نوسره دی حالبتا دلی اما شده که درست کرا و ام کابرایا نوسره که نه فریچه و نه با المانی نوسره و بلکو کابرایا که ناجی اسماعیل لدوای اوی سال 1934 قانونی آشناو دیتنا و ناوی پلیستر با خوی حال دبجیره ناجي اسماعيل بيلستر بيلستريش نايك لولاتاني بالكانا تنال استفاركي زور غولا لمونتينيغرو هيا بناي بيلستر بلام او لا همونا كتيبكاني كوكو وجير نايو خوي نوسيوة نوسيوة دي هابيل آدم ناجي اسماعيل بكار نينا هل بتا كردنوي ام غري كورانا وام كودانا ما وصا حسن براسي يكسا دي ويستوه يعني بو اويب زان انجار الاول ام كابرايتي حتى نوتكانش باسي ام كتابي كل هر لناوانيا باسي كتابي تردكان باسي او دكان ديستيان بو كتابي كاني دو تيرجري ترك لا غوباري توبلون سالطاريتا ميجو كومالاتي ليستيان دروس كردوا باسي 51 كتابي كان كهندي كي بو خيان بيني انا وهندي كان نبيني وهندي كي دلن نازان تشاب كراوا يا تشاب نكرا وهندك شي دله هیچ ناوی کی بسروانیه بلان بن دراوته پالم هر وها لیست کن کردو بو 51 و تاری شی کا لروجنامه گوارکان بلاوی کردو ته وا ام کبرایا یعنی کبرای کی زور زیرک بو براستی زور اگادر بو زور شهرزه بو مثلا لم کتابه مثلا مروف ده توانه پرسیار بکا بو بناوی کسی چی المانه و امقصانه کرده و یعنی بابوچون ایمونو زور لو تیوجرانه تیرش کلا سری کولینده و تو دو سی های سرکی بازدکن یکمین اویان که اگر بزمانی کسی چی اوروپیه و بلای خلق زودتر ورده گیره نک بزمانی کسی که او پیوندیانه لگل اتحاد و ترقیه ها به دومیان اویان لو سردمه یا که کردهشتا پیگه ای که زور گرینگیان لناو دولت عثمانی ها بو کس نیتوانی و بلوشه و یا بیت ملت یک بو اصلی نیه و زمانی نیه و کلتوری نیه و هیچ اوی نیه و بتویت و لناو ترکا باشتره کس نیتوانی و بو زمانه قصب که لبرانبر کرد اما لدوائی ده لدوائی سالی 1923 ده بیبوه دوائی اوه مثلا زمانی اکشی بکاری هنو وکو زمانی که زانستی زور بیلاین جیعواز لزمانی اوی که توجرانی روشلات بکاریان هنو یا بکاری دینن تاوکو یستش و دوائی دزانی مثلا کابرایی که اوروپایی هیچ برجواندی نیه لوی بید بله اما ملته نیه مواتای اوی که اما شتیکی زانستی و اما هیچ مبستی یا هیچ اجندایی سیاسی لدواو نیه ما استا باسی بشکتید کرد کسی دی که لینی ببستم اوی بزمانی ترکی یا لجغرافیای ترکیه دا او کسانی که لسری انوسی و توانی وانا لسری لقاو بدن اوانا جناب چی توانی باسی چی دی کش بکید
ئەوانەی باسە ڕۆژ یعنی ڕوتی ژیانیان ڕوون کردووەتەوە بڵاوکراوەکانیان باس کردووە هەر ئەو کابرایە پێشەمو کەسێکە ئەو عابدین نەسیمی لە سێ کتێبە باس زۆر بە فراوانی باسی کردووە لە چەند ژمارەیەکی ئەو مێژووی کۆمەڵایەتی یا زانیاری زۆر لەسەری بڵاوکراوەکەوە لەسەر بڵاوکراوەکانی بەڵام بۆ یەکەمین جار کە گومانێک لەوە دروست بووە کە ئەم خاوەنی کتێبی کوردلەر بێ دکتۆر محەممەد بەیراق وتوێتی لە نەوەتەکانە وا تەنانەت ئەو لەوێدا باس لەوە دەکا کە کچێکی هەبووە زۆر نزیکی تانسۆچیلەر بووە ینی لەوا تەنانەت ینی کاری گەندەڵی و شتیواشی بۆ کردووە وەکو باس دەکرێت بەڵام لە دوای ئەوە ئەوەی من بزانم ڕەنگێ خەڵکی تریشە بێ باسیان کرد بێ بەڵام من نەبینیوێ بەڵام برادرێک بە ناوی عەلیشان ئاکپینار کوڕێکی گەنجی لێکۆڵەیەکی باشە لەسەر قوتابخانەی عەشیرەتەکان لە ئەستەمبوڵ نامەی ماستەرێکی نووسیوە و لێکۆڵینەوەیەکی پیاوێکی تێژەرێکی ئینگلیز هەیە بە ناوی یۆجین ئێستا ناوەهینەکەیم لەبیر نییە کە بۆ یەکەمین جار لەسەر عەشیرەت مەکتەبی نووسیوێتی و ئەوەشی وەرگێڕاوەتە سەر تورکی لەگەڵ نامەی ماستەرەکەی خۆیەوە وەکو کتێبێک بە ناوی مەکتەب عەشیرەتی بڵاوی کردووەتەوە ئەویش وتارێکی زۆر وردی لەسەر نووسیوە و من بۆ خۆم زۆری سوادەم لێکرد و تەنانەت لەو کتێبەش وەکو پاشکۆ بڵاوم کردووەتەوە هەوڵمدا پەیوەندی پێوە بکەم و ئیزنی لێ وەرگرم بەداخەوە و هەندی برادەری شم تەگرێ بکرد لێرەوە داوای لێبوردن یەکەم کە بەهینەوە ئەو زۆر بەوردی باسی لێوە کردووە دیارە زۆر شارەزایە لە خوێندنەوەی تێکستی عوسمانیەوە بەڵگەنامە و ئێمە تەنانەت من برادرێکم تەکلیف کرد کە لە ئەرشیفی عوسمانی کار دەکات کۆمەڵی بەڵگەنامەی بۆ دۆزیمەوە دەربارەی ئەم ناجی ئیسماعیلە لەوێ بە ئیسماعیل ناجی ئەفەندی لە بەڵگەنامە عوسمانیەکانە باسی کراوە ئەم هابیل ئادەمە کردەوەی زۆر سەیری کردووە مەسەلەن ئەوەی خدێوی مسر عەباس حلمی ئیقناع کردووە کە ئەو ببێ بە مەلیکی ئەلبانیا و ئەم شتێکی بۆ تەزویر دەکا بەڵگەنامەیەکی بۆ دروست دەکا لەسەر پێستی ئاسک تەینووسێ و مۆری قەشەیەکی کاتۆلیکی لە ئیتالیا لێدەدا و لە نێو کتێبخانەی فاتیکانە دەیشارێتەوە ڕۆژێ لە ڕۆژان ڕای دەگەیەنێ کە شتێکی وای دۆزیوەتەوە و بەو شێوەیە عەباس حلمی دەبێت بە تەنها میراتگری بنەماڵەی کاتسترۆت کە دوا بنەماڵەی دەسەڵاتداری ئەلبانی بوونە پێش ئەوەی عوسمانیەکان ئەلبانیا داگیرکەن بەڵام دوای چیرۆکەکە هەمووی کەشف دەکرێت و عەباس حلمی لە ترسا کتێبێکی لە دژی دەنووسێ ئەڵێ ڕەدی مفتەرەیاتی هابیل ئادەم لای ئەوان هەر بە هابیل ئادەم لە کۆتاییش فەرموو لە کۆتاییش بەڵێ لە کۆتایی ژیانیدا بەڕاستی گرروپێکی مافیایی دروستەکە هەرتە نادەتوانی ناوی ئەوەی دێبنی دە دوازدە کەس لە خۆی کۆ دەکاتەوە بە ناوی ئەوانەوە ڕەزامەندی وەردەگرێ ڕۆژنامە دەرکاگۆبار دەرکاوە هەرچی کۆمپانیا و شتیوا هەیە ڕێکلامیان لێداوەکە ئەو کۆمپانیایی ئامادە نەبوو بێ ڕێکلامی بداتێ کۆمەڵێ وتاری لەسەر نووسیوە مەسەلەن بەنکی بازرگانی ئامادە نەبووە زیاتری بداتێ دوسێ وتاری لەسەر نووسیوە بە زانیاری زۆرەوە و ناردوێتی بۆ معمیلەکانی کە ئەم بانکەوە زی زۆر خراپە و خەریکە ئیفلاسەکە و خەڵکەکە پارەکەی کێشاوەتەوە بانکەکە لە کۆتاییدا ئیفلاسی کردووە دوسێ کۆمپانیای ترشی وا لێ کردووە شتێکی هەیە لەگەڵ شاعیری ناوداری تورک نازم حکمەت دەزانێت کاری نییە و باری دارایی خراپە دەڵێ وەرە لای من لە ڕۆژنامەی یارن ڕۆژنامەی کێبوو بە ناوی یارن وەرە لەوێ کار بکە دەکەم بە مدیری تەحریر دەیکا دوایی سێ چوار وتاری لە دژی سۆڤێت بۆ دەنووسێ و دەیداتێ دەڵێ باش بیخوێنەرەوە بە دوای پێی دەڵێ بیبە بۆ ئەو کۆمپانیایانەی کە نزیکی سۆڤێتن هەڕەشەیان لێ بکە ئەگەر ڕێکلاممان نەدەنێ ئەوە ئەمانە بڵاوەکەمەوە نازم حکمەتیش دەڵێ ئەمەکەی کاری بنەم من بە ڕێوەبەری نووسینم من بە بەرپرسیاری ڕێکلام پەیداکردن نیم کارەکە ناکە واز لەو کارە دێنێ هەڵبەتە ڕۆژنامەی هەبوو نزیکەی 48
بیروری خوی القی بیروری خوی لو روزنامه روزنامه یارن سال 1931 بلاو کردو تا بتمام بو حزب کوماری علمانی کریکاران و جوتیاران دب مزرینه بلام رگی ندرایه چونکه دزانی ایدئولوژی کمالیزم دلی ترک یک و جوازی چینیایتی و چی و چی و اوانه نیه و تیان تنانت باو تو امد باریان که روزنامه کشی انداخست و تیان امد دیوه دوبرکی درست بکن لناو نتوهی ترک و ترک جیاب کاته و اوشه که اوشیان بکاریه ناو الان روزنامه که موازعلی اوی بفارسی که دلین جعلی اوی فیک نیوز ایسته پی دلین فیک نیوز ایسته باوا جا او کاته فیک نیوزی گوایا بلاو کردواتو با دیدی نکن زور باستا چارانوسی دوائی چی لیهاتو کبره آخر جار چارانوسی دوائی اوی ها دوسی گیچالی با کومل خلکا کرد با کومل کمپانیا کرد دوائی کمپانیا کان شکاتی ها کرد درکو کام لسر که ام تومتی بود درست کردون ایتر عصمت اینانو لجمنی وزیران و قراری ده هرچی روشناموشتی وای هی رایان گرد و دوائی اوی اوانی که با امال سالی 1932 کارکانی رای گیره و ایتر اوانه بدوری آبون چون که بخیوی در کردن و پاره هم پیدا در کرد بوی اوانه لی جا بون و هر یکی چو بو هنگاری و یکی بو البانی و هر یکی بلای کار روشنه به تنیا مایه و تنانت زور شد لجیانی اوی کس نازانه که لدائیگ و کس نازانه به درستی چی خوند و برانامه لچی ده هیا و کهیش مردو باسی سالی 39 دکن بلام گمان هیا لو سال ده من بخوم يعني صد لصد بوم ساغ نبوتو لو صالي عمردو بلام لدواي صالي سيو چوارو اتر باسو خواسي اون دن عميني باش ما مستا او كتبا لكو تابو لباشور لكام بلين وشان خانة تابي کردو چون پيدا دو بلا كتبا كمل ل ولا لهين لأكاديمية كردي چاب كراوا و بداخو يسروشي بله لهاولیر من بخوام اندامی اکادمیای کردی بوم سر نوسری گوبارکه بوم و لدوای نمانشم لویه البته وازم یعنی چکل لویه نیم بلام پیوندیم لگل تنانت بیروکه که چکل بخوی لأصلا لیکولی نویک بو بیروکه که هی سروکی اکادمیا حاره برزم دکتر عبدالفتح بوتانی بو کاوتی ولا باشتر با وکو کتیبیک بلایب کنو ایتر و برایر منده بو اوی خلق شارزایی نکش به دقا اصلی کش من لگلی بلاو کردو اتوا و اتا کتیبی نزیک 500 لاپره ایلی در با ترکی عثمانی بله اوی عثمانی که وکو خوی بلی بلاو کرو اتوا یعنی ویانی ایکی بله زور زور سپاس دکم ماموستا زور سپاس دکم بو بشدارید ل برنامه دا براستیج زانیاری کان تو او کاری که کردوتا زور نرخی هه لباره اوی که چان بزانه که او ساختی کاریانه که ل دجی کردان دکری اوشتانه داوای سرکوتنر بوده کم فرمو دوای قصاج اگرشتی که بی فرمو ولا زور سپاس البته جناب دزانی کتیبه که آبا چلو پینج دقه البته تنها دتوانی وکو دلی هیلا گشتی کانی و من شیطکان پیموه کمالشت من باز کرد زور زور سپاس هیوادارم بینرانی پروگرامه که تان کل کالی وار کرده بیر زور زور سپاس زور سپاس بو جنابت ام در فتت زور زور سپاس بینرانی خوشویست بم شوه دگین کتایی برنامه امجارش من تاکو راویجی چی دیکه لا ایوما خوشم